بەسەرپەرشتی لیژنەی تیپە میلیەکانی هەڵەبجە کۆتایی بە خولی شەهیدانی کیمیاباران هات. یاری کۆتایی لە نێوان هەردوو تیپی حەمرینی هەڵەبجە و چای سلێمانیدا بەڕێوە چوو لە یاریگای شاوە حەمەفەرەج بە ئامادەبوونی بەرپرسانی وەرزشی کوردستان و بەرپرسانی ئیداری و جەماوەرێکی زۆری وەرزشی پارێزگای هەڵەبجە. هەردوو تیپ ئاستێکی بەرزیان نیشاندا و لە کۆتا خولەکی گێمی یەکەمی یاریەکە چای سلێمانی گۆڵێکی تۆمار کرد. لە گێمی دووەمدا تیپی حەمرین چەندین هێرشی بۆ سەر تۆڕی گۆڵی چیا ئەنجامدا، بەڵام نەیتوانی یاریەکە یەکسان بکاتەوە و تا کۆتایی یاریەکە ئەنجامەکە بەو شێوەیە مایەوە و تیپی چیا بوو بە پاڵەوانی خولەکە. بەنسبەت ئەم خولەی کە لە پارێزگای هەڵەبجەی خۆشەویست کرابووە بە بۆنی کیمیابارانی هەڵەبجەی شەهیدی خۆشەویست، ئێمە هۆکو تیپی وەرزشی چیا کە لە شاری سلێمانییەوە بەشداری ئەو خولەمان کردووە، توانم بڵێم خولەشی سەرکەوتووە. با بڵێم من وەکو شخصی خۆم چەند ساڵە لە دەوری کوردستانە نادیارەکەم، ئەگەر ئاسی وەکووان بەرز نەبێ لە هەمان ئاستایە، ئەتوانم بڵێم وەکو یاری ئەمڕۆش یاری کۆتایی بوو لەگەڵ تیپی حەمرینە، توانیمان یاریەکە بەرینەوە. بەتەکید خولەکە ئەتوانم بڵێم خولێکی زۆر زۆر بەهێز بوو، دەستخۆشی لە سەرجەم و کەسانەکەم کە ئەم خولەیان بەڕێوە برد و لە کۆتاییشە ئەتوانم بڵێم یاریەکی پڕتام و چێش بوو. دەستخۆشی لە هاندەرانەکەم لە تیپی حەمرینی هەڵەبجە لە تیپەکەی خۆم کە تیپی چیایە کە توانیمان ئاستێکی وا پێشکەش کەین، تام چێژێک بووین بە هاندەران کە هیچی کەمتر نەبێت لە خولی یانەکان. وەرزشکاران دەستخۆشیان لە ڕێخەرانی خولەکە کرد و بە گرنگییەوە باسیان لە کردنەوەی خولەکە کرد. ئاماژەیان بەوە کرد ئەم خولە ئاستێکی بەرزی هەبووە و هاوشێوەی خولی تیپە پلەیەکەکان یان نایابەکان بووە. ئەمڕۆ یاری کۆتایی خولی شەهیدانی کیمیاباران هەڵەبجە بوو کە چەند بەڕێزێک بە بۆنەی یادی شانزەی سێوە کردبیانەوە بۆ شانزە هەڵبژاردا کە ئەتوانم بڵێم لە ئاستی یانە نایابەکانی کورسانە بوو لە ڕووی بەهێزی تیپەکان لە ڕووی بوونی جەماوەر لە ناو یاریگا. سواز بۆ خۆیانمە وەکو تیپی حەمرین کە بەشداری ئەم خولەمان کرد وەکو تیپێکی پارێزگای هەڵەبجە گەشتنە یاری کۆتایی کە تاکە تیپیش بووین بە یاریزانی خۆمان و بەشداریمان کرد. زۆربەی تیپەکان لە هەڵبژاردە و لە یاریزانی دەروی تیپەکانی خۆیان هاتبوون، بەڵام سواز بە خۆیانمە توانیمان بگەینە یاری کۆتایی لە یاری کۆتاییشا بەرامبەر تیپی چیا ئاستێکی زۆر باشمان پێشکەش کرد. تیپی چیا لە یەکەمیان بەدەستێنا پیرۆز بەیان یەکەم. ئێمە وەک سەپێشتارانی خولی شەهیدانی کیمیاباران هەڵەبجە سەعی بەکردین خولە بۆ بەتەڵی شارەکان 16 شاری باشووری کورسان. خۆشبەختانە بەدەمەچوونێکی باش هەبوو، مەجموعات بوو، موندیالی بوو، 31 یاری بوو. ئێمە یاری کۆتایی لە بینی چیای سلێمانی و حەمرینی هەڵەبجە پیرۆزبای لە چیای سلێمانی یەکەین کە بوو بەتەڵ. خولی شەهیدانی کیمیابارانی هەڵەبجە لەلایەن سێ کەسایەتی وەرزشی هەڵەبجە و بەسەرپەرشتی لیژنەی تیپە میلیەکانی هەڵەبجە بەڕێوە چوو کە تیایدا 16 تیپی پاڵەوانی شارەکانی کوردستان بەشداریان تێدا کرد کە دابەش کرابوون بەسەر چوار کۆمەڵەدا. دانا حامید، KNN، هەڵەبجە.